زیاتر لە هەفتەیەکە پەخشی کەناڵە نێوخۆییەکانی HD Box کە سەر بە کۆمپانیای لایڤ دریمە لە سلێمانی وەستاوە. کۆمپانیای سەرپەرشتیار دەڵێت، ئاسایشی سلێمانی بە پاساوی گرفت لە مۆڵەت بەبێ ئەوەی هیچ نووسراوێکیان ئاڕاستە کردبن پەخشەکەیان ڕاگرتووە و پاساوی ئاسایش بۆ ڕاگرتنی پەخشەکەیان بنەمای یاسایی نییە. کۆمپانیای HD Box کۆمپانیایەکی مۆڵەت پێدراوە بۆ پەخشکردنەوەی پەخشی کەناڵ ناوخۆیەکان لە سەرتاسەری هەرێمی کوردستان. ئێمە بەپێی ئەو مۆڵەتی پێماندرا دەتوانین پەخشی کەناڵ ناوخۆیەکان بکەین لە زاخۆوە تا خانەقین و کەلار. بۆ ماوەیەکە کە پەخشمان لە سلێمانی ڕاوەستاوە، لە سلێمانی و هەڵەبجە و ئیدارە سەربەخۆکان. لەلایەن ئاسایشی گشتی سلێمانیەوە ئاگدار کراینەوە کەوا چەند بەڵگەنامەیە و زانیاریەکیان دەوێت لەبەرەوەی کەم و کوڕیمانەیە. ئێمە سەردانی وەزارەتی ڕۆشنبیریمان کرد و لە وەزارەت پێیان ڕاگەیاندین کەوا ئێوە مۆڵەتدراون دەتوان پەخشی سەرتاسەری بکەنەوە. و هەروە دەمانەوێت پەیامێکی تر بدەینە بەشداربووان و هاوڵاتیان کەوا بەڕێوەبەرایەتی گشتی ئاسایش سلێمانی عەمدەن پەخشی کۆمپانیاکەمانیان ڕاگرتووە بەبێ ئەوەی هیچ نووسراوێکی فەرمی لە وەزارەتی ڕۆشنبیری یاخود لە وەزارەتی ناوخۆ ئاراستەیان بکرێت. ئێستاش لە هەوڵداین بۆ ئاساییکردنەوەی پەخشی کۆمپانیاکەمان، ئینشاڵا بە زووترین کات پەخشی کۆمپانیاکەمان دەگەڕێتەوە و هەروەها قەرەبووی بەشداربووانیشمان دەکەینەوە زۆر زیاتر لەو ماوەی کە پەخشی کۆمپانیا ڕاوەستا بوو. لە کاتی ئێستاشدا ڕاگرتنی پەخشی کۆمپانیاکەمان لە دەسەڵات و ئیرادەی کۆمپانیادا نییە. کۆمپانیاکە دەڵێت ئەوانە ئەو نووسراو مۆڵەتانەن کە لە وەزارەتی ڕۆشنبیری و دەزگای چاپ و بڵاوکردنەوە هەیانە، ئەگەر گرفت لە مۆڵەتدا هەبێت بۆ لە هەولێر و دهۆک و شارەکانی دیکە پەخشیان ڕانەگیراوە. لای خۆشیەوە بەڕێوبەری گشتی ڕاگەیاندن و دەزگای چاپ و بڵاوکردنەوە لە وەزارەتی ڕۆشنبیری دەڵێت پەخشی HD Box بەهۆی گرفتی تەکنیکی و تێکەڵبوونی فریکوێنسەوە وەستاوە و لەم هەفتەیەدا کێشەکەیان چارەسەر دەبێت، بەڵام کۆمپانیاکە ئەوانە ڕەت دەکەنەوە. کێشەکان ان شاء اللە چارەسەر دەکرێتەوە و لەو ڕۆژانە دەکرێنەوە. چەنی تری پێ ئەچێ دیار نییە یانی وەکو. دەکرێنەوە تەسەور دەکەم لەو یەک دوو ڕۆژە دەکرێتەوە کێشەکانیان چارەسەر بکرێت. کۆمپانیاکە خۆی ئەڵێ ئێمە کێشەی مۆڵەتمان نەبوو لە سلێمانی، ئەڵێ مۆڵەتمان هەبووە و لە هەولێریش کێشەمان نەبووە. خۆیان کێشەی تەکنیکی نەبوو و مۆڵەتەکەشیان هەندێک ڕێکاری ماوە جێبەجێ کەن. جێبەجێی بکەن باشترە لەوەی کە وەک ئێستا بیت. لە هەولێر کێشەیان نییە ئەوەی مەسەلەن لە هەولێر بۆ ڕێکاری مۆڵەتەکە بە عام کێشەیە نە لە سلێمانی پێم وایە کێشەی تەکنیکیان هەبووە زیاتر. نا من قسەم لەگەڵیان نەکرد ئەڵێن کێشەی تەکنیک. کێشەی تێکەڵی بورج و شتی وایان هەبووە شکایەتێکی ئەوەشیان لەسەر بووە وەکاری ئەندامی فەرەنسی و ئەوانە هەندێک شتی لەو بابەتە بوو ئیتر میم چارەسەری دەکەین ئەمە. نامانەوێت نە خەڵک زەرەرمان دەوێت نە کۆمپانیاش. بەهۆی ڕاگرتنی پەخشی کەناڵە نێوخۆییەکانی HD Box لە سنووری پارێزگای سلێمانی و ئیدارەی ڕاپەڕین و گەرمیان نزیکەی 100,000 بەشداربوو بێبەش بوون و کۆمپانیاکەش ڕایگەیاندووە قەرەبووی بەشداربووەکانی دەکاتەوە. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.